باشە لەگەڵ تارە ڕەسوولی خانمە گۆرانی بێش ئامۆزان بەڵێ بۆ تا ئێستا باسی ئەمەت نەکردو من بەڵێ من زۆر باسم کردووە من لە زۆر چاوپێکەوتنیشا باسم کردووە لە زۆر چاوپێکەوتنە پێیان وتووم تاراخان چیتە وتوومە ئامۆزامە من لە چاوپێکەوتنێکە گلەییم لێی بوو پێیان وتبوو شیران عوسمان چیتە ئامۆزاتە وتبووی نایناسم ئامۆزام نییە قسەتان نییە بەڵام ئەمە کەی وتبووی زۆر دەمێک پێش ئێستا بەڵێ قسەمان هەیە بەیەکەوە باش کەواتە نیوانیشمان زۆر باشە لە خوابەزیابێ پەیوەندیت لەگەڵ تارە ڕەسوولی ئامۆزا چۆنە لە خوابەزیابێ زۆر باشە پەیوەندیمان بەڵام ناچێتە ماڵی کچە مامین بەس نایەتە ماڵی من خانمە گۆرانی بێژەکانی ئێستا ئەم سەردەمە لەگەڵ کامیان نێوانت باشە نازم ئەمانی ئێستا کێن یعنی بەڕاستی کەسیان ناناسی نایان ناسم کەسیان ناناسم یعنی بڕواتە لە کاک سۆران بە هیچ بهین خۆت لە خەت دەدەی بۆی کە نە بەخوام کە ئەڵێم کچە گۆرانی بێژەکان کامانە یعنی کەوا ئەڵێم نازانم ئەمانی ئەم سەردەمە کام ئەی نازانم کامانن ئەمانی ئەم سەردەمە کە باسیەکەن بەگشتی ئەبینم لەسەر خانمە گۆرانی بێژەکانی ئێستا زۆر بە توندی قسە ئەکەی بۆچی بەڕاستی ئەوانە هونەرمەند نین کاک سۆران گۆرانی بێژیش نین دەنگبێژم ئەوانە من وایە نابینم بۆ هونەر بۆ کاری هونەری جوان هات بێتنە بواری هونەرەوە ئەی بۆچی هات لەگەڵ ڕێزم بۆیان بەڕای من تەنها بەس بۆ جوانکاری و بۆ دوو جیلی گەنج دوو ئەوە پێیان بڵێ ماشەڵا چەند جوانن ئەوەیان وایە و ئەمەیان وایە و ئەوە وایە و ئەوە و دەنگیان وایە و ئەوەیە چونکە یەکێکم پێ بڵێ لەوانەی کە جەنابت باسی ئەکەی کە دەنگێکی خۆش و تایبەت و زۆر باشی هەبێت ئەو خانمە گۆرانی بێژانەی کە ئێستا جەنابت باسیان دەکەی هەموو بۆ خۆ عەرزکردنە من بۆ خۆ عەرزکردنیان نەزانم ئێوە خۆتان بێدەنگ کردووە هیچ کارێکی هونەری ناکەن باشە لە هەمان کاتدا ڕەخنە لە خانمە گۆرانی بێژەکانی ئەم سەردەمەش دەکەن بۆچی ڕەخنەکانی من زۆر باشتر بێ لەوەی کە هونەری کوردی بڕوخێنی ئەم کچانە ئێستا ئەم گۆرانی بێژانە ئێستا هونەری کوردیان ڕوخاندووە نەک هەر کچەکان پیاوەکانی ژیانی بەڕاستی تەسەور ناکەی لە نەبوونی ئێوە زۆر کەس دروست بوو بە دڵنیاییەوە لە سە تا هەشتا بۆ نەوەتی خەتای ئێمەیە شیلاخان هیچ جوانکاریت ئەنجامداوە هیچ جوانکاریەکم ئەنجام نیە ئەم فیلەر و بۆ تۆ سوشتم هیچم نەکردووە هەر هیچ جوان بێ و ناشرین بێ و ئیتر پێم بڵێن ئەمەی وایە و ئەوەی وایە من بۆ خۆمەی کەم بۆ خۆمە ژیم چۆن بوو گۆرانی ئەستە یەرەباران زوو تەقیوە یاوار لەو گۆرانی جوانە من یەکەم کاری گۆرانی خۆم کە تۆمارم کرد بەرهەمی عاشق باران بەڵێ لە ساڵی 97 تۆمارم کرد زۆر بە ترس و لەرزیشەوە تۆمارانی وتومە بەڵام لە کاتی تۆمارکردنەکە ترسم نییە بەڕای من هەر هونەرمەندێک بە یەکەم بەرهەم چووە ناو خەڵکەوە نابێتە هونەرمەند ئەو بەرهەمەی کە منی ئاشنا کرد بە خەڵک ئەستێرە باران بوو بەتایبەت بەتایبەت کلیپەکەی بوو کە هەر کەسێک ئەم بینێ ئێستاش پێم بڵێ پێوتم ئەوە شیلان عوسمانی سەیارە زەردەکەیە